متا هەڕەشەی داخستنی فەیسبوک و ئینستاگرام لە ئەوروپا دەکات. مارک زوکربێرگ، دامەزرێنەری کۆمپانیای فەیسبوک لە تویتێکی هەڕەشە ئامێزدا هۆشیاری دەداتە بەکارهێنەرانی فەیسبوک لە ئەوروپا و حکومەتەکانیان ئاگادار دەکاتەوە کە ئەگەر یاساکانی ئەوانیان قبوڵ نەبێت، ئەوا فەیسبوک و ئینستاگرام لە ئەوروپا دادەخات. لەبەرەوەی یاساکانی یەکێتی ئەوروپا ڕێگری دەکات لە گواستنەوەی زانیاری بەکارهێنەران بۆ ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا لە بەرامبەر وتەکانی ماددا. بۆرنۆ لیومێر، وەزیری ئابووری فەرەنسا نووسیویەتی: ئێمە پێویستیمان بە فەیسبوک و ئینستاگرام نییە، ژیانمان بەبێ ئەو دوانە زۆر باش دەبێت. لە هەمان کاتە رۆبێرت هایبێک، وەزیری ئابووری ئەڵمانیا لە بەرامبەر ماددا وتی: چوار ساڵ بەبێ فەیسبوک ژیام، ژیانێکی زۆر خۆش و بێکێشە بوو. جیهان و بەتایبەت جیهانی ئەلکترۆنی و سۆشال مێدیا چاوەڕوانن. ئایا مارک ئەوروپیەکان بێبەش دەکات لە بەکارهێنانی فەیسبوک و ئینستاگرام؟